داوال لبراتیش برگکانی سنگرکان اکن امرو خو پیشاندانی فرمانبران و مامۆستایانی دەڤەری گەرمیانو دەربەندی خان پێینایە ڕۆژی بیستەمەوە تەنیا داواکاری خو پیشاندەرانیش پێدانی موچەی مانگەکانی رابردوویانە کاکاتە سەوبیز ڕۆژ کی ئەژین دەرامەتی کام ماڵەدا سەوبیز ڕۆژ تۆ پارەت نەبێ و مەعاش موچە وەرنەگری یعنی ڕاسیە حکومەت زۆر بێباکە کەڕووڵاڵە هیچ نابیسێ لە ئاسی خەڵک ئەم حکومەتە حکومەتێکی گەندەڵە حکومەتێکی دزە حکومەتێکی دەخەڵە حکومەتێکی هیچ و پوچە حکومەتێکی هیچ تیابەسەر نەبووە هەر حەقی ئەوەسە دایگریت و بێریت یەخواتی هەڵدانی کەیت ژیان وەساوە یعنی تا ئەو ڕادەی کە ئیتر حتا وازمان لە هەموو شتێک هێناوە بەڕاستی بۆ حاڵەتی کاری کرۆتە سەر حاڵەتی نەفسی حاڵەتی کۆمەڵایەتی حاڵەتی ئابوودی یعنی کاری کرۆتە سەر هەموو چونکە کە ئینسان پارە نەبوو زۆر ئەکسەری ی پێویستیەکانی ئینسان بەپارە حەلەبێ ئەمە هەمووی لەلایەکە بۆ حاڵەتی نەفسی هەموو چینی موچەخۆر تا ئێستا حکومەت ئەوە نەبێ باکە هیچ هەڵوێستێکی نییە بەردەوامی خۆپیشاندان و بایکۆتکردنی دەوام لەلایەن مامۆستایانەوە لە کاتێکدایە کە مامۆستایان لەوە دڵنیان بێباکی حکومەت منداڵانی قوتابی کردووەتە قوربانی ئەوەی تاکێکی ئەم وڵاتە بێ ئەزانێ بێگومان کەەوە خەڵ لە دۆخێکی ناهەموارە دەژی دواتریش ئەوەی کەوا ئەیبین لە مڕۆ حکومەت بێباگە ئێمە هەومان نەزانین کەوا ئەوەی کەوا ئمرۆ قوربانی سەرەکیە وەکو لە بواری پەروەردا تەنها تەلەبەیە ئەتریش تری نییە کەوا بتوانێت چارەسەر ئەم کێشە بکە بۆیە ئێمە ئەم شێوازە مەدەنەنەوە بجێدا تەنە ئاماجمان ئەوەیە کەوا حکومەت ئاورێک بەس لە منداڵەکان داتەوە ئەگەرچی حکوومەتی هەرێم بڕیاری داوە لەم هەفتەیەدا موچەی چەند وەزارەتێک دابەش بکە بەڵام ئەو بڕیاری حکوومەتیش خۆپیشاندان و مانگرتنی مامۆستایان و فەرمانبەرانی نەوەستاندووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان